ڕوو دەکەمە خوشکە بەڕێزانەی کە خەسوون و ئیشەڵا دەبنە خەسوو. دڵخۆش بە بەوەی خوشکی بەڕێزم خەسوو کاتێک کە کوڕەکەت لەگەڵ بووکەکەتا بەینیان خۆشە، کاتێ بووکەکەت کوڕەکەتی خۆش دەوێ دڵخۆش بە، مەڵێ کوڕەکەمی لێ داگیر کرد. ئەمە کێشەی زۆرێک لە ئافرەتانە، ئەڵێ بووکەکەم کوڕەکەمی لە من داگیر کردووە. دایە گیان ڕاست دەکەی جاران کوڕەکەت هەموو ڕۆژێ لەگەڵ تۆدا بوو، بەڵام ئێستا ماڵی جیای ڕۆشتووە، خۆ ناکری هەموو ڕۆژێ لەگەڵ تۆ بێ ژنەکەی ئیمارکا لە خانوویەکە بەتەنیا. ئەوە نییە کوڕەکەی تۆ ڕقی لە تۆ بێ ئێستا. ئەی تۆش کوڕی خەڵکت داگیر نەکردووە؟ ئەی تۆش کوڕی خەڵکت نەفڕان کاتی خۆی بۆ ئەوەت لەبیر چوو؟ ئەی تۆش کوڕی خەڵکت داگیر نەکرد؟ ئەی کوا پیاوی تۆش کوڕی خەڵک نەبوو؟ دەی بووکەکەشت هەمان کرداری تۆ دەکات. بۆچی بۆ تۆ حەڵاڵە بۆ ئەو حەرامە، بۆ تۆ چاکەیە بۆ ئەو خراپەیە؟ کەواتە بزانە خوشکی بەڕێزم، کوڕەکەی تۆ بووکەکەت داگیری نەکردووە، ئەگەر داگیری کردبێت پێش ئەو پێش بووکەکەت خۆت داگیرکەری، ئەگەر ئەو زوڵمی کردبێت تۆش زاڵمی، ئەگەر ئەو چاکی کردبێت تۆش چاکت کردووە. کەواتە پێویست ناکا تۆمەتی خراپ بدەیتە پاڵ کەسێک بە شتێک کە خۆشت هەمان شتت ئەنجام داوە. ئەی تۆش لەو ڕۆژەوە کە لەگەڵ ئەم پیاوەی خۆتا ئەژیت، کو ئەم پیاوە جاران لەگەڵ دایک و باوکیا ماوە، لێی جیا نەبووە، لێی دوور نەکەوتەوە لەبەر خاتری جەنابت؟ دەی ئەمیش لەبەر خاتری ئەو بە هەمان شێوە لە تۆ دوور کەوتۆتەوە. کەواتە شتێک مەکە، شتێک مەڵێ کە خۆشت ئەنجامت داوە و ئەمجا گاڵتە بە خەڵکی بکەی. وەڵا کوڕەکەمی لێ داگیر کردووە، بەڕاستی بەداخەوە. ئەگەر خۆشی بوێ بووکەکەت کوڕەکەی خۆش بوێ پێی خۆش نێڵێ داگیری کردووە، ئەگەر لەگەڵ کوڕەکەشیا خراپ بێ ئەڵێ حساب بۆ کوڕەکەم ناکا لەگەڵ پیاوی خەڵکایە. ئەی باشە بووکی داماو چی بکا لەم بەینە؟ تۆ بوختیانی بۆ دەکەی، تۆمەتی بۆ دروست دەکەی. خوای گەورە دەفەرمێ وجعل بینکم مودە ورحمە، لە نێوان ژن و پیاودا خۆشەویستی و ڕەحمان دروست کردووە. ئەبێ ڕەحم هەبێ لە نێوان ژن و پیاودا. ئێ باشە کاتێک لە کاتێکا ئەم پیاوە بووکەکەی تۆی خۆشەوێ کە کچی خەڵکیە و لە کاتێکا ئەم ئافرەتە کوڕەکەی تۆی خۆشەوێ بۆ پێت ناخۆشە، ئەبێ زۆر سوپاسی خوا بکەی الحمدلله بووکەکەم بەو شێوەیە کوڕەکەمی خۆش دەوێ، حەمد و سەنای خوا بکە، چونکە هەزارەها کەسەیە حساب بۆ پیاوەکەی خۆی ناکات. ئەوە عاقڵی بووکەکەی تۆیە، ئەوە وەفای بووکەکەی تۆیە، دڵسۆزی بووکەکەی تۆیە کە کوڕەکەی تۆی خۆشەوێت. بۆیە هەموو جارە بڵێ ڕۆڵە گیان دەستت خۆش بێ، عەمر درێژ بی، مادەم کوڕەکەی منت خۆشەوێ، نەک بڵێ لە منی داگیر کردووە. داگیرکردن نییە، خۆشت داگیرکەری ئەگەر ئەو داگیرکردن بێت. ئەو زاڵم بێ خۆشت زاڵم بی. کەواتە شتێک مەڵێ کە خۆشت کردوتە. کوڕەکەت جگەری تۆیە، جەرگی تۆیە، بۆ دۆزەخی مەبە، پێی مەڵێ فێری زوڵمی مەکە.